کە نۆیان مامۆستا بوون و برینداربوونی ژمارەیەک کە بە دەیانیان مامۆستا بوون، بەرگریان کرد لە کوردستانی بوونی ئەم شارە. بوون بە شورایەک بە ڕووی ئەو کەس و لایەنانەی هەوڵی سڕینەوەی ناسنامەی ئەم شارەیان دەدا و کاریان دەکرد لە پێناو دابڕینی ئەم شارە لە خاکی کوردستان و دژایەتی مافی ڕەوای گەلەکەمانیان دەکرد لەسەر خاکی خۆی. ئەمڕۆش لە بارودۆخێکی سەختدا ئەم یادە دەکەینەوە کە تێکڕای مرۆڤایەتی لەبەردەم هەڕەشەی پەتایەکی مەترسیدارە، بەڵام ئەوەی ئەم بارودۆخەی بۆ مامۆستایانی خوێندنی کوردی لە شاری کەرکوک سەختتر دەکات، دواکەوتن و کەمکردنەوەی مووچەیە کە بە تەواوی ڕەنگدانەوەی هەیە لەسەر ژیان و گوزەرانی خەڵک. دیارە بارودۆخی شارەکە لە دوای 16 ئۆکتۆبەرەوە لە ڕووی سیاسی و ئیدارییەوە ئەوەندەی تر ئەرکی مامۆستایانی قورستر کردووە. بۆیە لێرەوە و لە یادی ئەم ڕۆژە پڕشکۆیەدا پەیمان دووپات دەکەینەوە کە بە هەمان ڕۆحیەتی بەرخودان و گیانفیدایی ڕۆژی 28 ی تەمووز ڕووبەڕووی هەموو هەوڵێک دەبینەوە و لەلایەن هەر کەس و لایەنێک بێت کە دژایەتی مافە ڕەواکانی کوردە لەم شارە. هەروەها جەخت لە جێبەجێکردنی داواکاری مامۆستایان دەکەینەوە بۆ چارەسەرکردنی گرفتی مووچە بە گواستنەوەی بۆ سەر حکوومەتی ناوەند یان هەر ڕێگایەک مووچەی مانگانەی مامۆستایان مسۆگەر بکات. لە کۆتاییدا سڵاو بۆ گیانی پاکەم سڵاو بۆ گیانی پاکی سەرجەم شەهیدان سەرجەم شەهیدانی ڕێگای ڕزگاری گەلەکەمان و بە تایبەتی شەهیدانی مامۆستایانی 28 ی تەمووز. لقی کەرکوکی یەکێتی مامۆستایان 28 7 2020.